کە تۆ ئەمە بە کەم مەزانە، ئەم مصحفە لەبەر دەستایە کاکە، ئەمە کەلامی اللە یە، ئەمە کەلامی اللە یە و هیچ کەس لە اللە جل جلاله ڕاستتر ناڵێت، نایفەرمێ. بۆیە تۆ ڕاستەوخۆ کەلامی اللە جێبەجێ بکە و دوور بە لە هەموو کەسێکی تر. ئەم ئاەتانە پێمانەڵێ کە گرنگی بدەین بە فێربوونی کەلامی اللە و فێرکردنی کەلامی اللە. کاتێک کە تۆ بیتە مامۆسای قورئان یاخود دەبیتە قورئان کە قوتابی قورئان، تۆ کورت و مختصر تعامل لەگەڵ کەلامی اللە یاکەی. چ ڕێز و شکۆ گەورەیە کە خەڵک بەم ڕۆژگارە قوتابی هەندەسەی کیمیای فیزیایی ئەوەیە تعامل لەگەڵ کەلامی اللە کە کە شەهادەکەی تیا بەدەسەهێنرێ، لای خەڵک پلەی پێدرێ. تۆ کە دیراسەی کەلامی اللە ئەکەی، کاتێک کە حیفظی ئەکەیت و کاتێک کە خوێندنەوەی تەواوەکەیت و تەفسیری تەواوەکەیت و دیراسەی تەواوەکەیت، لەلایەن اللە وە جل جلالە و لەلایەن مەلایکەکانیەوە، لەلایەن بوونەوەرە باشەکانیەوە ڕێز و پلە و شکۆت پێدرێ. کەم نییە ئەوە، ئەو ڕێز و پلە و شکۆی ئەو پێدەدا هیچ کەسە پێت نایە. بۆیە رسول اللە فەرمی خیرکم من تعلم القرآن وعلمه. ئەگەر ئەتانەوێ باشترینەکانتان دیاری بکەین لەناو بوونەوەرانە، با پێتان بڵێم باشترینەکانتان کامانەیە لەناوتانە ئەی موسڵمانان و لەناو هەموو بوونەوەرانە موسڵمانان باشترین، لەناو موسڵمانیشە باشترین کامانەن؟ ئەوانەن قورئان فێری خەڵکەکەن، ئەنجا دوا ئەوانەن کە قورئان فێر ئەبن، یەعنی مامۆساکانی قورئان و قوتابیەکانی قورئان.